رژیمی اسلامی بەرپرسی ڕاستەوخۆی گیانی زیندانیانی مانگرتووە. مانگرتن لە خواردنی ئارێش سادقی و ژمارەی گەلە زیندانیانی سیاسی دیکەی ناو زیندانەکانی ئێران هەروە درێژەی هەیە. ئارێش سادقی سەرڕای ئەو وەعدانەی کە بۆ ئازادکرانی پێدرابوو لە هەفتە هەمین ڕۆژی مانگرتن لە خواردنەکەیدا بەسەر دەبات. دانرانی وەسیقە و ئازادکرانی هاوسەرەکەی گوڵڕۆخ ئیرایی لە بێنەوبەرەی ئیدارەی دادستانیدا ماوەتەوە بۆ ڕۆژانی داهاتوو. ئازادنەکرانی ئارێش سادقی لە حاڵێکدایە کە ڕۆژی شەممە دادستانی ڕژیم لە پەیوەندێکدا لەگەڵ بنەماڵەی خۆی و بنەماڵەی هاوسەرەکەی داوای هێنانی وەسیقەی لێکردبوون بۆ ئەوەی کارەکانی پێدانی مەرەخەسی بۆ بەیانی ڕۆژی یەکشەممە دوازدەی مانگی بەفرانبار تەواو بکرێت. هاوکات مانگرتن لە خواردنی عەلی شەریعەتی زیندانیەکی سیاسی دیکە چووەتە نێو 62 ڕۆژەوە. ناوبراو لە ناڕزایەتی بە حکمی 5 ساڵ زیندان لەبەر بەشداریکردن لە کۆبوونەوەیکی هێمنانە لە دژی ئەسید پاشی دەستی داوەتە مانگرتن لە خواردن. سعید شیرزاد ئەندامی جەمعیەتی دیفاع لە منداڵانی کار و سەرشەقامیش لە زیندانی ڕەجای شەری کەرەج لە ناڕزایەتی بە بارودۆخی نەگونجاوی زیندانیانی ڕەجای شەر و ئەو گوشارانەی کە دەخرێنە سەر بەندکراوانی سیاسی و ئەندامانی بنەماڵەکانیان لە 27 ڕۆژ لەمەوبەرەوە لێوی دووریوەتەوە و مانی لە خواردن گرتووە. حەسەن ڕاستگار مەجد هاوڵاتی بەڕەگەز تورکی ئێرانی لە بەرواری 13 مانگی سەرماوەزەوە مانی لە خواردن گرتووە. ناوبراو دوای بەشداریکردن لە کۆبوونەوەیەک بۆ پشتیوانی لە کۆبانێ بە 17 ساڵ زیندان مەحکوم کراوە. بۆ هەمووان ڕوون و ئاشکرایە کام بەندکراوانە تەنها لەبەر عەقیدە و بیر و بۆچوونیانەوە لە سوچی زیندانەکانی ڕژیمدان و بەرەوڕووی مەترسی مەرگ بوونەتەوە. ئێستا سەدان کەسی دیکە لە تێکۆشەرانی سیاسی و هەڵسوڕاوانی بزووتنەوە کۆمەڵایەتیەکان تەنها لەبەر دیفاع لە مافی ڕەوای کرێکاران و ئینسانە بێبەش و ستەملێکراوەکان ڕاپێچی زیندان کراون و پەروەندەی ئەمنیەتیان بۆ سازکراوە. ڕژیمی ئیسلامی بە هەڵوێستیکی شێتانە و سەرسەختانە کە لە ئاست داخوازی ڕەوای زیندانیانی مانگرتوو داگرتوویە نەک هەر دوژمنایەتی لە ئاشتی ناتوی خۆی لەگەڵ ئازادی ڕادەربڕین و عەقیدە پیشان دەدات، بەڵکو بە نیازە فەزای ترس و تۆقاندن بخاتە نێو کۆمەڵگەوە. ڕژیم ئاگاهانە دەیهەوێت زیندانیانی مانگرتوو بەرەو مردن پاڵپێو بنێت. ئەگەر ئازادی ئارێش سادقی و گوڵڕۆخ ئیرایی بەستراوەتەوە بە دانانی وەسیقە و تێپەڕبوون بەناو بورۆکراسیەکی دەستوپێگیر، بەڵام هەتا ئێستا هیچ خەبەرێک لە ئازادکرانی باقی زیندانیانی مانگرتوو لە گۆڕێدا نییە. ڕژیمی کۆماری ئیسلامی ڕاستەوخۆ بەرپرسە لە ئاست گیانی زیندانیانی مانگرتوو. نابێ ڕێگەی ئەوە بەم ڕژیمە جنایەتکارە بدرێت کە لە ڕێگەی خۆدزینەوە لە جێبەجێکردنی داخوازی ڕەوای زیندانیان فەزایەک بخوڵقێنێ کەوان لە ڕێگەی مانگرتن لە خواردنەوە مەحکوم بە مەرگی بە شێنەی بکات و دواخریش نەچێت دەژێر باری بەرپرسایەتی ئەم جنایەتە. ئێستا کە هاواری ناڕزایەتی زیندانیان گەیشتووەتە دەرەوەی زیندانیش و ویست و داخوازی ئازادکرانی زیندانیان بووەتە داخوازی جەماوەرێکی بەرین لە خەڵک، پێویستە کە زیندانیانی سیاسی مانگرتوو کۆتایی بە مانگرتنەکەیان بێنن، ڕازی بە مەرگی بە شێنەی نەبن، باشتر وایە کە بە زیندووی بمێننەوە و لە دژی ئەم ڕژیمە جنایەتکارە درێژە بە خەبات بدەن. تەنها لە ڕێگەی ناڕزایەتیکی بەرینەوەیە کە دەکرێت ڕژیم لە ئیجرای پیلانە دژە ئینسانیەکانی ناکام بکرێت. خەبات بۆ ئازادی زیندانیانی سیاسی و هەڵوەشاندنەوەی ئەحکامی دژە مرۆیی ئەدام هەر بە تەنها کێشەی مەحکومکراوان بە مەرگی بە شێنەی ناو زیندان و بنەماڵەکانیان نییە، بەڵکو هەر ئینسانێکی شەریف و تێکۆشەر دەبێت لەم حەرەکەت و تێکۆشانەدا چالاکانە ئامادە بێت و بەشداری بکات. لەم هەلومەرجە ئێستادا تەنها بە خەباتی یەکگرتوانە و ناڕزایەتی بەرین و بەربڵاوە کە دەکرێت ڕژیم بۆ ئازادی زیندانیانی سیاسی بخرێتە ژێر گوشار. ئەگەر ڕژیم بە مەبەستی چاوترسنکردنی خەڵکی
دروی زندان گوشار دخواد سر زندانیان پیویسته دفاع لزندانیانی سیاسی و هر وحا گوشارکانی سر رژیم با پاشک شکردن لمیداناش دو هنده زیاد بکرد. لمروه پیویسته دروشمی زندانی سیاسی دبی آزاد بکرد لهمو جگه اگ برز بکرد و لسر دیوارکان بنوسرد. نبی رگه باو بدرد که او انسان شریفانی که با دفاع لعقیده و باوریان با دربرینی نارضایتی برانبر بستمو سرکوت چوسانو و نایکسانی و هلاواردن با دجایتی کدنی دیکتاتوری حاکم را پیچی زندانکان کراون خویان بطنیا ببینن. بدلنیای و دنگدانوی بانگی نارضایتی خلق لدروی زندان هزی خوراگری و اراده زندانیان لپشت میلکانی زندان به هستر دکت. هیچ کس نبی لبر خبات لپیناو مافکانی لبر دربرینی نارضایتی برانبر به فلاکت و استمگریک کلناو کوملگا لعرادایا لبر بیرو بوچونی جیاواز و چالاکی سیاسی دست بسر و راپیچی زندان بکرد. آزادی به شرط مجی اندیشه دبی بونی هبید. اگر بریار کسگ لسوچی زندانکان دابید اواد دستو پیوندکانو سبب کارانی انبارو دوخی استن. واتا او کسانی که من دالانی خلق دبن جر اشکنجوا. همان او کسانی که جگر گوشکانی خلق دکجنو لگوری به ناو نشان دا دیانشار نوا. هروانی که سروتی کوملگا تالان دکن. هرو کسانی که بیکاری و هجاری و فلاکتی آبوری و گورخویان بو خلق بدیاری هنو و ام کول بار گوری رنج و آزارو بیبشی و بیمافیان بسریان دا سپندوا. رژیم دیکتاتوری کمار اسلامی استاک گوشاری هزی خباتی کریکاران و جمعوری خلق بسر سریان و هست پیدکن کاته کدبینن هل سوراوان و پیش روانی بزوتن و کمالایتی کن خریکن برد لسر برد دادنین کو دبنوا. دبنها و پیمانو بنیازن کتایی با پرژو بلاوی ریزکانیان بینن. و گرگ هیرش دینو لرگی گرتنو زندانو اشکنجو اداموا دی هوی خلق چاو ترسن کاتو هولی تیکو شران و سوراوانی بزوتنو کمالایتی کن کتایی پی بینه. دبی وشیار بین. حکومتیک که نتوانه ولامی سرطایی ترین دخوازی کنی جمعوری خلق داتوا حکومتک که اقدستی چوار جار لجر هیل یجاری دا بسر کریکارن دا سپندو و نتوانه اقدستی کریکارن لکاتی خوی داب داد حکومتک که بمشه وید دا ماوا نبی درفتی اوی پی بدرید که بود جاری که دیکو بچکی زندان وشکنجو یادام ریزکن من چاو ترسن بکاتو پاشکش من پی بکات. رژیم کمار اسلامی بر پرسی راست و خوی یعنی زندانیانی منگرتو ها. زندانیانی منگرتو دبی به شرط و مرج آزاد بکرین. هیچ کس نبی لبر خبات با دربرین بیرو با چونی و دست بسر و زندانی بکرید.